لەبەرکردنی جلی پرتەقاڵی بۆ چەند تۆمەتبارێک و پێشاندانیان لە گرتەیەکی ڤیدیۆیی شەش خولەکیدا لە کەناڵەکانی ڕاگەیاندنەوە، کاردانەوەی زۆری لێکەوتەوە. هێزە ئەمنیە جۆراوجۆرەکانە. ئەم بابەتە بووە تەوەری بەرنامەی ڕۆژی شەمەی بە کاتی سلێمانی ڕادیۆی ڕووداو. کارزان فازڵ بەڕێوبەری سەنتەری پەرەپێدانی مافی مرۆڤ و دیموکراسی کە هاوکات پارێزەرە، هەروەها یاسین عەبدولسەمیع گوتەبێژی ئاسایشی سلێمانی میوانی بەرنامەکە بوون. کابرا بە دەمی خۆی ئەڵێ من تێکدەرم، ئەو گۆڕێ ئەڵێ نا خۆپیشاندەرە. لە کاردانەوەی ڕەنگی جلەکاندا ڕەخنەی ئەوە دەگیرا کە بۆچی تەنیا لە ئاسایشی سلێمانی بەکارهێنراوە، یەکێکی دیکە لەو کاردانەوانەی هەبوون نیگەرانی هاونیشتیمانیان بوو لە ڕەنگی جلەکان بەوەی هەمان ڕەنگ لەلایەن داعشەوە دەکرایە بەر پێشمەرگە دیلەکان. جارێ ئەم شتە ناقانونیە بۆ تۆ تۆ ناقانونیە؟ کەسێک گەینە سەر تەلەفزیۆن لە کاتی محاکەمە نەکراوە تەحقیقی لەگەڵا ئەکەی کەسێک هاتووە ئەو کەسە نازانی حاکمە زابتە ئیعلامیەکی ئاسایشە پۆلیسە ئەم ئەم قسە و خطابەی لەگەڵەکە ئەو ئەسڵەن بۆی نییە ئەتوانێ ئەو تۆمەتبارە ئەسڵەن جوابی نایەتەوە ئێ بەڵام وەرە ئەگەر جوابی ناتەوە چی لێکەن. کە کرێکارم. لە کاتی بڵاوکردنەوەی ڤیدیۆی تۆمەتباراندا 18 کەس دەردەکەون، دوای کاردانەوەکان ئاسایش ڕایگەیاند زۆرینەیان ئازادکراون. گوتەبێژی ئاسایشی سلێمانی گوتی، بەگوێرەی یاساکانی هەرێمی کوردستان، دەسەڵات بە ئاسایش و پۆلیس دراوە لێکۆڵینەوەی سەرەتایی لە کەیسەکاندا بکەن، پاشان ڕەوانەی دادگای بکەن. کەی ڕەنگی پرتەقاڵی ئەو یەکێکە لەو ڕەنگانەی کە زۆربەی زیندانەکان لە وڵاتانە لە وڵاتانی کەشە هەمان بەکارێنرێ یەکێ لەو شتانەی کە لە ڕووی دەرونیەوە ئێمە خۆشمان پێمان ناخۆش بووە ڕەنگە خەڵکی خۆشمان کاتێک کەسێک گەبینێ پێتە سەر کە پیشان ئەدرێت کە ڕەنگی پرتەقاڵی هەمان ئەو ڕەنگە بێت کە ڕێکخراوی تیرۆریستی داعش ئەیکاتە بەری ئەو کەسانەی کە کەوێتە بەردەستیان بەداخەوە ئەوە ئێمە نین کە لاسایی داعش کەین و ئەوە داعشە جۆرێک لە تۆڵەکردنەوە لە دەسەڵات و لە یاسا ئەیەوێ هەمان جلوبەرگەکانی کە تۆ بەکارت دێناوە بەکاری بێنێتەوە. ڕۆژی پێنجشەممە ڕێکخراوی چاودێری مافەکانی مرۆڤ بە ڕووداوی ڕاگەیاند، تۆمارکردنی ڤیدیۆی خۆپیشاندەرە دەستگیرکراوەکان بەبێ ئەوەی هیچ تاوانێکیان بەسەردا ساغ بووبێتەوە، هەڵسوکەوتێکە پێچەوانەی گریمانەی بێتاوانییە و مایەی نیگەرانی جددییە لەسەر مامەڵەی حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ خۆپێشاندەران و ئەو ڕێچکە دادوەریەی گرتوویەتیەبەر.